السلام عليكم ورحمة الله. شكرا بەناوی لإتاحة خوای بەخشندە و الفرصة میهرەبان، لمشاركتي سلاوی معكم خواتان في لەبێت. خدمتي في هذا سپاستان دەکەم البرنامج. بەو هەلەی پێتان دام نحن کە في لەگەڵتان العراق بەشدار بن. لدينا مشكلة ئێمە لە عێراق الإمارات کێشە و لأن قەیرانی ئاوارە الأمن و الأصلي بەزۆر لدينا دەرکراوەکانمان هەیە. مشكلة گرفت و وأنا دیاردەی بێ ڕەگەزنامەکانمان أعتذر مەکانمان نییە. بە شێوەیەکی گشتی ومن خەڵکی المعروف حەز بە عادة بەجێژنی رغم الناس نیشتیمانی خۆی تأتي و في کۆچ بۆ أوطانها وڵاتی نامۆ لتأتي ناکات. إلى بلاد بەڵام ئەگەر لە المحتل، وڵاتەکەی خۆیدا لكن لن جێبەجێکردنی يجد ئایەتی و لەقەد في کەرەمنا بەنی بلده ئادەمە، تطبيقا واتە للآية الكريمة ئێمە ڕێزمان فقد لە نەوەکانی عملها ئادەم بني آدم، گرتووە نەدیتەوە، ولدي یان کارکردن بەو لبلدي گوتەزایی عملت ئیمامی له عومەری ولدي نەبینی فاروق کە رضوان دەفەرمێت لە الله کێوە خەڵکیتان کردووە وما بە کۆیلە لە کاتێکدا ئەوان بە ئازادی لەدایک بون. ئەگەر ئەوانی هەست پێ نەکرد، ئەو کات خۆی ناچار دەبینێ نیشتیمانەکەی بەجێ بێڵێت و بگاتە وڵات گەلێک کە گەورەکانیان ستەم لە هیچ کەس ناکەن. راپۆرتەکان ئاماژە بۆ ئەوە دەکەن کە 5 ملیۆن پەنابەر لە سەرتاسەری جیهان هەیە. پەنابەری عراقی جەنگ و برسێتی و ترس وای لێ کردووە وڵاتەکەی خۆی بەجێ بێڵێت. ئەمە جگە لە ئاوارەبوونی ناچاری نێوخۆیی کە لەوانەیە عێراق لەو ڕۆوە لە پلە یەکەمدابێت، بەتایبەت کە دوای دەرکەوتنی داعش هاوڵاتیانی سوننە لە ناوچەکانی خۆیان وەدەرمرە. ويذكر أن العراق شهد جي فترة وبرهنا نويا عراق لو زمنية كاتوي دا مزراوة تا سالي 2015 بدأت شش الزمنية قناغي كوتي العام برفراواني بخوي وديو 2015 لنيو او كساني كا عراق كان جيش تو رجي كان كردن بوي رفتاري استمكاراني رجيمي بيشو بتايبد دواي روداوة كان شيميا باراني يلب جو بناو انفالو دواي راپاريني جماوري قلي كردش با رجيمي بعص عراقي لسالي 1990 لم كوتا يانش دا زۆرێک لە گەنجان و خێزانی کوردلارێمی کوردستان بۆ گەڕان بە دوای ئازادی و ئاسایش و بژێوی باشتر و هەروە بە هۆکاری ئیدارەدانی خراپی حکومڕانی و تێکچوونی دۆخی دارایی و زیادبوونی ڕێژەی بێکاری لارێم ملی ئاوارەی و پەنابەریان گرتووەتە بە لە عێراق سەرهەڵگرتن و ئاوارەی تەنها کورد و عەرەبی نەگرتووەتەوە، بەڵکو زیاتر لە نیوەی مەسیحیەکانی ژاوارە بوون. شوێنکەوتوانی سابیعی مەندائیش جگە لە 6000 کەسیان ئەوانی دیکەیان سەرجەمیان ئاوارە بوون. ئەمە جگە لە ئاوارەبوونی تورکمان و یەزیدی و ئەرمەن و کلدانی و سوریان و شەبەك و کاکەیەکان. لە تێڕوانینی ئێمەوە چارەسەر بەوە دەبێت کە وڵاتانی جیهان پشتی یەکدی بگرن لەسەر جێگیرکردنی چەمک و بەهامرۆیە باڵەکان و وەدیهێنانی ژیانێکی باشتر و سەقامگیرکردنی ئاشتی و باشترکردنی دۆخی ئابووری و کۆتایانان بە شەڕ و چەسپاندنی حوکمی ڕەشید و وەلانانی تایفیەت لە وڵاتانی خۆرهەڵاتی ناوەڕاست. سڵاو و ڕێزی دووبارە. السلام عليكم ورحمة الله وبركاته.